ئەرەدی سان باسی پاشان بۆ من نووسیوە. معقول چیە منە بۆ هەفتەیە باسی پاشا بکەم؟ چۆن شتی وابێ؟ ئێم هەفتەی باسی تەماتە بکەن. جاران نرخەکەی هەرزان بوو ئێستا بۆ ١٥٠٠، جاران فرێدرا ١٥٠٠. حەزەکەی باسی خەیا بکە. نان، نان زۆر میمە، نان گرامە، نان. نان زۆر گرام بووە، باسی نانمان بۆ بکە. باسی وەلا؟ ئێ باسی چیەکەی؟ خەم نەزانم باسی چیان بۆ دەکەم. بام جارش باسی پاشاتان بۆ بکەم، بەڵام باسی پاشایە کە شەکری گران کرد و هەمووانیش سپاسیان دەکرد و چەپڵەیان بۆ لێدەدا. پاشایەکە بوو بڕیاریدا نرخی شەکر بەرز بکاتەوە، بەڵام هەرچەندی دەکرد دەترسا خەڵکی لێی تووڕە بن و دژی ڕاپەڕن. بۆیە ڕاوێژکارەکانی بان کرد تا ڕێگایەکی بۆ بدۆزنەوە کە تووشی مشکلە نەبێت. ڕاوێژکارەکانی هاتن و یەکێکیان شتێکی سەیری ورد، وتی پاشا من ڕێگایەک دەزانم، هەم نرخی شەکر بەرز دەکەیتەوە و هەم خەڵکیش سپاست دەکەن. پاشا ناوچەوانی گرش کرد و باوەڕی نەدەکرد، وتی جا چۆنەوە ڕوودەدات؟ ڕاوێژکار بە پاشای ووت بەڵێ، دەتوانین ئەوە بەدی بهێنین، بەڵام جەنابت فەرمان بدە پێشنیارەکەم وەکو خۆی جێبەجێ بکەن. ڕاوێژکار وتی پاشای مەزن، تۆ دەتەوێت نرخی کیلۆیەک شەکر بکەی بە چەند؟ پاشا وتی ١٠ دینار. ڕاوێژکارەکە وتی کەواتە لێساوە بڕیار بدە نرخی کیلۆیەک شەکر ڕاستەوخۆ لە ٣ دینارەوە بکرێت بە ١٥ دینار. پاشا بە ڕاوێژکارەکەی وت ئاخر ئێمە دەترسین کە خەڵک ١٠ دینارەکە مالێ قبول نەکات، ئێستا تۆ دەڵێیت بیکەین بە ١٥ دینار، ناترسیت خەڵک ڕاپەڕێن و لێمان قبول نەکەن؟ ڕاوێژکاری فێڵباز و زۆرزان بە پاشای وت پاشای گەورە، چارەسەری ئێمە ئاسانە، ئێمە نرخەکە بەم جۆرە دادەنێین، بەڵام خەڵک بەم نرخە زۆری شەکر ڕازی نابن و دێن و هانا بۆ جەنابت دێنن تا چارەسەری گرانبوونی شەکرەکەیان بۆ بکەی. تۆشۆ کات بێ ئاگایی خۆت لەو بڕیارە نیشان بدە و بڵێ من بەو نرخ بەرزکردنەوەی ڕازی نابم و قبوڵی ناکەم، جەنابی شەدەو کاتە بیکە بە ١٠ دینار. ڕاوێژکار بە پێکەنینە وتی ئەی پاشام، کاتەوەت کرد خەڵکی سپاسی دڵسۆزی و سەخاوەت و دڵفراوانیت دەکەن و لە بەرامبەرەوەشدا ستایشت دەکەن. وەگەوەی ڕاوێژکار وتی نرخ بۆ ١٥ دینار فڕی، خەڵک تووڕە بوون و داوایە لە پاشا کرد کە چارەسەری جۆخەکەیان بۆ بکات، هەروەک ئەوەی کە پیلان و نەخشەی بۆ دانرابوو. پاشا بە ئاگایی خۆی نیشان دا وتی ئەو نرخە زۆر بەرزە، ئێوەش پێی ڕازی بن، من پێم قبوڵ ناکرێ و نرخەکەی دادەبەزێنم. پاشا ڕووی لە خەڵکەکە کرد وتی ئەوە من بڕیارمدا کەوا نرخی شەکر لە ١٥ دینارەوە بکرێت بە ١٠ دینار. پاشۆ قسەی پاشا ئەو حەشاماتەی لەبەردەم ماڵی پاشا دژی گرانبوونی شەکر کۆبوونەوە، بڕیارەکەی پاشایان وەک دەستکەوتێکی گەورە تەماشا کرد و دەستیان کرد بە چەپڵە لێدان و هۆتافکێشان بۆ پاشای دڵسۆز و خەمخۆری خەڵک کە نرخی شەکری لە ١٥ دینارەوە بۆ ١٠ دینار دابەزاند. ئەرە بەڕاست جاران نرخی بەنزین بە ٥٠٠ بوو، ئێستا بە ٩٠٠ کەچی وەزیری سامانە سروشتیەکان بڕیاری داوە بۆمان دەکات بە ٦٥٠ و هەموومان سپاسی دەکەین و چەپڵە لێدانی خەر بەردەوامە.